ئەوەی کە ئەمڕۆ ڕوویدا وەفدێک لە بەغداوە ئێمە ئاگادار نەبووین کە وەفدە چۆن چۆن دێتە ئێرە بەرنامەکەی چییە تەنها ئەوەمان زانی لە ڕێگەی خەڵکی ترەوە یا لە کەناڵکانی ئیعلامەوە کە وەفدێک دێ بە چ مەبەستێک هاتووە وەفدەکە خۆیان ئەزانن بەڵام ئەوەی کە لای ئێمە جێگەی سەرنج بوو بەیانی کە ئێمە وەکو ئەندامانی ئەنجومەن چووین بەسەر کارەکەمان پۆلیس ڕێگەی پێگرتین بۆی نەیەلن بچنە ژوورەوە وتیان دەبێ بچن بۆ شەریکە لەوێ وەفدەکە لەوێ چاوەڕێتان ئەکا و لەوێ پێشوازی لە وەفدەکە بکەن. بەداخەوە کە هەندێک لە ئەندامەکانمان چووبوون ئەوێ لەوێش نەیانهێشتبوون، وتبایان ئیلا ئەوانەی ناویان نەبێ. ئەوەش لامان گرنگ نەبوو، بەڵام ئەوەی کە لای ئێمە جێگەی سەرنجە بە چ ئەمرێک ڕێگە گیراوە لە ئەندامەکانی ئەنجومەن کە بچنە سەر کارەکانیان، لەگەڵ ئەوەی کە دەبوایە وەفدە بهاتایە لەگەڵ لەگەڵ ئەنجومەنی پارێزگایە کۆبوایەتەوە و قسەکانی لەگەڵ هەموو پێکهاتەکانی ناو ئەنجومەنەکە قسە بکردایە ڕاستە بە بە نوێنەر ناتواندرێ هەموو شتەکان باس کرێ ئەبوایە لەوێ باس بکرایە بەڵام ئەوەی کە لای ئێمە جارێکی کە جێگەی سەرسوڕمانە لە حیمایەکانی پارێزگا نەیانێشت بۆ ئەندامانی ئەنجومەن بچنە سەر کارەکانیان ئەمە ئێمە ئەگەڕین بە دوایە بزانین کێ بەرپرسە لێی و ئەم قەرارە لە کێ وەرگیراوە و ئەگەر لە ئیدارەکەی کەرکوک وەرگرا ئەو بینایە تەنها هی ئیدارە نییە هی مەجلسی محافەزەشە مەجلسی محافەزەش ئازادە لەگەڵ کێیا قسە ئەکا بۆ کوێ ئەڕوا ئەمە هەوڵێکە لەلایەن ئەو ئیدارەی کەرکوکەوە بۆ دورخستنەوەی ئەنجومەن لە کارە یاساییەکەی ئەویش بریتیە لە بڕیاردان و لە بەداداچونی پرۆژەکان و ئەمە وەکو تۆڵەسەندنەوەیەک وایە کە ئەنجومەنی پارێزگای کەرکوک لە هەفتەی رابردووە کۆبوەوە بە زۆرینی دەنگ ئەو پێشنیارەی کە ئەوان دایان نابوو کە جێگەی کۆمەڵێک سەرنج و ڕابوو ڕەتکرایەوە و درایە بە لیژنەکان، ئێستا دەیانەوێت عەرقەلە بۆ ئەنجومەن دروست بکەن و نەیەلن ئەنجومەن.